ناوچەکە بە گشتی تێککەوتووە نزیکەی سەد خێزانی ناحی سلێمان بەگ لە ترسی شەڕ و هەڕەشەکانی تیرۆریستانی ناوچەکە بە ناچاری ناحیەکەیان جێهێشتووە ڕوویان لە ناوچەکانی دیکە کردووە. بەشێکی زۆری هاوڵاتیانەش ڕوویان لەو ناوچانە کردووە لە ژێر کۆنترۆڵی هێزەکانی پێشمەرگەدایە و دەستخۆشی لە هێزەکانی پێشمەرگە دەکەن کە سەرماڵیان پارەستووە. بۆ ماوەی زیاتر لە سێ مانگە لەو گرژی و ئاڵۆزیانەی کە لە ناحیەی سلێمان بەگدا ڕۆیاندا، تا ئێستاش بەشێکی زۆری هاوڵاتیانی نیشتەجیە و ناحیەی ئاوارەی بناری زنجیرە چیاکانی ژێر دەسەڵاتی هێزەکانی پێشمەرگەی کوردستان بوون و لە بارودۆخێکی زۆر دژواردا ژیان گوزەر دەکەن. ژمارەشیان نزیکەی سەد خێزان دەبێ و داواکارن حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ناوەند چارەسەرێکی بنەڕەتی بۆ گوزەرانی ئەوان و دۆخی ئەمنی ناحیەکە بکەن. أو مهجرين من ناحية سليمان بيك من هاي القرى من أثر هاي الجيش اللي جات للمنطقة وهاي الحرب اللي صارت ومن الشتاء ولحد الآن من أواري ناحية سليمان بيك من هاتوين بو أمشوينا أوارا بوينا بوهي هاتني ويزاني كرلاين سوباي عراق وناو بناوراني ناحية كمان إذا كان كاريشيان تنها أزرداني إيميا صارنا ثلاثة شهور هنايا، احنا تقريبا يطلع بينا 38 بيت وما عندنا لا كهرباء لا ماي ولا ما حد جانا غير اثنين ملا كريم واستاذ طالب. يا مزيات الله سيما قال لم جيجين او من هينش كهرباء لدوخي كي خراب دادا بوزرين هيج كاسيك تاكو يستانها تو سردان مامكا جيجا لوي كتنها ليبسراوي بازني حمرين يكيتين اجتماعي كردستان و هفالكاني سرداني يميان كردوا. ئەو هەوڵاتیانە ئاماژە بەوەش دەکەنەوەن ئاسوودەن کە لەو ناوچانەدا ژیان بەسەر دەبەن لە ژێر دەسەڵاتی هێزەکانی پێشمەرگەدا، چونکە دڵنیان لەوەی کە سەر و ماڵیان لەو ناوچانەدا پارێزگاری تەواویان لێدەکرێت لەلایەن هێزەکانی پێشمەرگەی کوردستانەوە. بەڵام نەبوونی ئەو کارەبا و بڵاوبوونەوەی چەند جۆرە نەخۆشیەک لەم وەرزە گەرمەدا بە تەواوەتی نیگەرانی کردوون. نطالب حكومة إقليم كردستان والحكومة المركزية بإيجاد حلول إلنا، يعني خدمات ماكو، أريد نرجع القرية مالتنا. دمي بقري موسر مالو حالي خومن دهاتوي خوندني إيمش روشت كبر برسيارة. الجيش المالكي يضرب علينا وصار لنا ثلاثة أشهر هنا بهالحر، لا ماي متوفر لنا، لا كهرباء، لا كل شيء ما متوفر لنا، كله مشترى. إذا كان يسوباي عراق هێرش دەکەن لە سەرمان بێ خزمەت گوزارین لەم وەرزە بوشک و گەرمەدا، دەمانەوێ بگەڕێنەوە سەر ماڵ و حاڵی خۆمان. ئەگەرچی لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە بەشێکی زۆری ناوچە سونە نشینەکان لە عێراقدا بە بەردەوامی شەڕ و پێکدادان و گرژی و ئاڵۆزی ئانتێدا ڕوودەدات، بەڵام زەرەرمەندی سەرەکیان بارودۆخە ئاڵۆزانە تەنها هاوڵاتیانی ناحیەی سلێمان بەگا، چونکە وەک خۆیان باسیان لێوە کرد زۆرترین ئاڵۆزی لە ناحیەکەی ئەواندا ڕوودەدات. لە ناحیەی سلێمان بەگەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. هاوپەیمانی نیشتیمانی کۆتایی